دانەوێڵە ڕەشەکان خۆیان ڕەشن وەکو فاسۆلیا ڕەشەکە یا گەنمەشامی ڕەشەکە یا برنجە ڕەشەکە نۆکە ڕەشەکە. ئەمە نۆکی ڕەشە. ئێستا بۆ نمونە ئەمە گەنمەشامی ڕەشەکەیە، ئەوە نۆکە ڕەشەکەیە، ئەوە هەرزنی ڕەشە، ئەوە بیبەری ڕەشە. من ناوم شێخ حسینە، ساڵانێکە خەریکی ئەعشاب و پێداویستە کیتۆییەکانم، چونکە لەبەر خاتری ئەوەی کە خۆم شەکرەم بووە بەدوای ئەو کەرەسانە گەڕاوم کەوا شەکریان کەمتر تیایە یاوەکو بۆ پێداویستیە کیتۆییەکان. کەرەسەکانی من بە زۆری لەناو دانەوێڵە ڕەشەکانا کارەکەم وەکو برنجی ڕەش و فاسۆلیای ڕەش و نۆکی ڕەش و با بڵێین گەنمەشامی ڕەش و هەرچ دانەوێڵەیەک کە ڕەش بێ. ئەمە نۆکی ڕەشە هەر هی خۆشمانە هی ناوچەی خۆمانە هی دەرەکی نییە ئەمە. بەشی زۆریەکەی بابەتەکانی وەڵا لە سنوورەکانی پاکستان و تایلەندوانە کە دانەوێڵە ڕەشەکان خۆشیان ڕەشن نەک دەستکاری جیناتیان کراوێ وەکو فاسۆلیا ڕەشەکە یا گەنمەشامی ڕەشەکە یا برنجە ڕەشەکە نۆکە ڕەشەکە نۆکی ڕەشیش هەر خۆمان هەمانە کە بە ڕەشی بەڵام وردە وردە تۆوەکەی خەریکە لە لە ناو ئەچێ یانی بەهۆی زۆر بوونی دانەوێڵەکان دانەوێڵە دەرەکیەکان کە یەتە ناو خۆنا فاسۆلیای بۆرمان هەیە سوورمان هەیە زەردیشمان هەیە ڕەشیشمان هەیە ئەم ڕەشە هەر خۆی ڕەشە دەستکاری جیناتی نەکراوە لە بنەمادا هەتا تەنانەت لە مەنتیقەکانی خۆمانە کە زوو گەرمەشامی کرێ مناڵ بووم بەنەوشەییش و سووریش و ئەمانەم بینی بوو لەناو گەنمەشامیە بەڵام ئێستا ئیتر نەماوە بەهۆی کرانەوەی ئێمە ئیسە بە ڕووی وڵاتانی دەرەوە دانەوێڵە ڕەشەکانیش هەیە و بوونیان هەیە بەڵام لێرە تەنها سیرە ڕەشەکە خۆی ڕەش نییە ئەم سیرە ڕەشە بە قۆناغێکا تێپەڕەکا لەناو فڕنێکا بۆ ماوەی دوو مانگ بۆ ئەوەی کەوا بۆنە تیژەکەی نەمێنێ و تامە تیژەکەی کە ئازاری گەدە ئەیا. ئێستا بۆ نموونە ئەمە گەنمەشامی ڕەشەکەیە، ئەوە نۆکە ڕەشەکەیە، ئەوە هەرزنی ڕەشە، ئەوە بیبەری ڕەشە. ئەو گەرمەشامییە بەڵێ. هەر خۆی لە بنەڕەتا ڕەشە؟ هەر تۆوەکەی خۆشی ڕەشە، سووریشمان هەیە، بەنەوشەییشمان هەیە، هەناریشمان هەیە. لە ڕووی تامیشەوە زۆر جیاوازن، ئیستا برنجە ڕەشەکە لەگەڵ تام و بەراورد بە برنجەکەی خۆمانە ئەرز تا ئاسمان فەرقی هەیە، برنجە ڕەشەکە ئەبێ ماوەی چوار سەعات بۆ پێنج سەعات لەناو ئاوا بخوسێنرێ، دوای ئەوە یەک بە دوو یانی بۆ پەرداخێک برنج دوو پەرداخ ئاو وەکو برنجی خۆمان لێنرێ، تامەکەشی فەرقی هەیە. وەڵا شتی سەرنجڕاکێش ئیستا بە گشتی زۆر نەماوە تەنها برنجە ڕەشەکە و سیرە ڕەشەکە بووە کە سەرنجی خەڵکی ڕاکێشا وێنا من بڵێم کەرەسەی کیتۆییم هەیە وەکو ئارد و شەکر و ئاردی بامم هەیە و ئاردی گوێزیندیم هەیە و ئاردی کەتان و گوڵۆبە ڕۆژە و ئەمانەم هەیە کە کیتۆین لە زۆربەی دوکانەکانیشا هەیە و تەنانەت ڕستۆرانیش کراوەتەوە بە ناوی کەرەسە کیتۆیەکان داوا لە گەنجان ئەکەم بۆ ئەو مشکیلە و گیروگرفتە کە هەیانە لە توانای جەستەییانە کە کەمە بۆ تۆ ڕوو نەکەنە سەر خۆراکە سەفەریەکان و سەر جادەکان و شەقامەکان ڕووکەنە سەر خۆراکە کوردەواریەکان و ئەوانەیشی کە کاربۆهێدراتیان کەمە و دەستیش بەوە بگرن شەو زوو بخەون و بەیانی زوو هەڵسن.